دیارەکە ئێمە ئەمڕۆ کۆ بووینەتەوە سەبارەت بە ناساندنی پەرتووکێکە پەرتووکی دایە ڕێگە درێژەکەی ڕەنج و تێکۆشانی یادە دایە یادە یاخود هەڤاڵ یادە کە هەڵبەت ئەمە نازناوی هەڤاڵ یادەیە بۆ خۆی ناوی درەخشان میرزا ئیبراهیمە دیارەکە ئەم پەرتووکە لەلایەن بەڕێز ڕووناک مورادەوە نووسراوە بە زمانی عەرەبی لە ساڵی 2016 و هاوکات ڕۆزا حەمەساڵەخ وەرگێڕانی بۆ کردووە بۆ زمانی کوردی و ئەم پەرتووکە لەلایەن ئەکادیمیای ژنۆلۆژی چاپ کراوە و بڵاو کراوەتەوە و ئەمە دەیەمین پەرتووکەکە لەلایەن ئەکادیمیای ژنۆلۆژیەوە چاپ و بڵاو کراوەتەوە دیارەکە ئەم پەرتووکە باس لە ژنێکی ئازادی خواز ژنێکی شۆڕشگێڕی باشووری کوردستانەکە باس لە خەبات و تێکۆشانی ئەو ماوەی کە لە باشووری کوردستاندا دەکات من ئەو ڕۆمانە زۆر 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 ئیرادەیەکی یانێکە توانیم بە هاوکاری ئەو خۆشەویستانە کە بتوانم کارەکەم سەرئەنجام بگرێت زۆر زۆر دڵخۆشم و ئەم ڕۆمانە بە تەنها بیرەوەری ژنێک نییە بەڵکو نووسەر لەم ڕۆمانەدا هەوڵی داوە هەموو ئەو لەسەر زاری پاڵەوانانی ناو ڕۆمانەکەەوە ئەو مێژووی نەتەوەکەمان گەلەکەمانی سەدەکانی ڕابردوو بخاتە بەر دیدەی خوێنەران من هێشوو نەسرەددین زۆر سوپاسی خاتو ڕۆزا کەنکە هەوەر گێڕانی بۆ کردو و شتێکی زۆر جوانی کردووە زۆر بە ناسکی باسی کرد زۆر بواری ژنانی هەڵسەنگاند و زۆر لە هزر و فکری ژنانی کۆڵیەوانە بەتایبەتی کە باسی ژنەکانی کرد کە بێنە پێشەوان و لە هەموو وارەکانە بەشداری بکەن گوزار حەمەفەرج نووسەر و شاعر و ڕۆماننووس سەرەتا دەستخۆشیتان لە یەکەم بۆ ئەم بڵاوبوونەوەی ئەم کتێبە چاپ و بڵاوبوونەوەی ئەم کتێبە ئەو نەهامەتیانی کە بەسەر کووردا هاتووە لە خاڵێکەوە تا خەرمانێک پێویستە هەموو کەس بیزانێت و وەکو بەرچاوڕوونیەک بێ بۆ هەموو نەوەکانەوەکانی داهاتوو نەوەکانی ئەوانەی کە ئەم هینانی کورد ئەبینن ئەم دواڕۆژانی کوردیان بینی و کە چۆن کوردگەشتوە بە محاڵە خۆشحاڵم بە ئەم ڕۆمانی دایەکە کە ژنێک نووسیویەتی ژنێک وەرگێڕانی بۆ کردووە کارەکتەرکەشی هەر ژنە زۆر زۆر خۆشحاڵم کە ژن هاتۆتە پێشەوە لە هەموو بوارەکانە خاستەتەن و بە تایبەتیش و گرنگتریش کە لە بواری ئەدەب و فەرهەنگ و ڕۆشنفکریە زۆر زۆر دەستخۆشی لە دایەخان ئەەکەم ڕۆزا حەمەساڵح ئەەکەم جوە مححمودم ئەوەی کە زۆر گرنگە تاکوێستا لە ڕابردوو لە ئێستادا ژنانێکی زۆر زۆر هەن کە خەباتیان کردووە مێژوویەکیان تۆمار کردووە ڕۆڵی زۆر زۆر گرنگ و کاریگەریان هەبووە لە سەردۆخی سیاسی کۆمەڵایەتی فەرهەنگی بەڵام کەمن ئەو ژنانێکە باز لە خەبات و مێژوویان دەکرێت یاخود بۆیان دەنووسرێتەوە ڕەنگە هەموو کەسێ نەتوانێت توانای نووسینی نەبێ بتوانێت باس لەو شتانە بکە بەڵام نووسەران دەتوانن ئەو پشگیریان هەبێ بە تایبەت نووسەرانی ژن ئەو پشگیریە لە ژنان بکەن و زیاتر ڕۆڵ و خەباتی ژنان بارزتر بکەن و دەری بخەن کە جێگەی ڕێز و شانازیە بۆ ئەوەی خەباتی ئەو کەسانە کە لە ڕابردوودا ڕۆلی گرنگیان هەبوو و نەبێت